بەڕێزانگەشتی سەر ئای دیڤلۆپمنت تۆزێ ورترە ئەم ئەگەر بەراورد دەکەین بە ئیر ئاسانتر بوو بەس ئێستا کە بەراورد دەکەین بە ئیریش ئەم تۆزێ گۆڕانکاریتیا ڕوویاوە بە ئاسانتر لێ تێگەیت. باش کاتێکگەر تۆ بیری ئەمان و ئیر لە چیەوە هات هاگەر دیقەت بی لە فەرنجڵ ئارچەوە هات لە پاوچەوە هات اینجا تۆ ئینەر ئیرت هەبوو مەسەرەن میدڵ ئیرت هەبوو بۆ نمونە ئیکستێنەڵ ئیرە هەبوو تەقریبەن ئایش شتێکی وای هەیە بەس میدڵ ئەو شتانە نییە. تۆپێکە ئەم تۆپە چینچینە مەسەرەن تۆ چینی ڕێتیناو هەیە باشە چینی کۆڕۆید و هەیە چینی سکلێراو هەیە اینجا سکلێرا کە لە ڕووی دەری دەرەوەیە کۆنتینوێشنی شێ لە پێشەوە لە پێشەوە کۆنتینوێشنی کۆرنیایە کاتێت باسین کە سکلێرا و کۆرنێ بۆ نەبێکەوەن لێنزەکە بۆنە لێرایە یان بۆ نەکرد دیقەتی ڕێتینابی ڕێتینا لە پشتەوە بۆ نە زەردەیەت و پێشەوە زەردایەکە نەما بەس کێ ینی بەرداوامی زەردایەکەیە سیلیەری بەدی و ئیریس کاتە بزانە کە کام چینە لە دواوە چۆنچۆنیە کێتە پێشەوە چۆنچۆنیە. باش ئێستا eyes are derived from four source تابنێت تۆ ئەم چوار سوسە بۆت لەبەر ناکرێ حتا نەچینە خوارەوە لە هەموو شتێ تێنەگیت ناتوانین لەمە تێبگەیت کاتە سەین لە خوارە وردە لە هەموو شتەکان تێگەین ئەم سلایدە بۆ ڕیکاپە کاتەسە من کاتێک ئەڵێم ڕێتینا و پۆستیریەر لێری ئیریس و ئۆپتیک نێرڤ ئەمە لە ئۆپتیک کەپەوەیەت تۆ نازانی ئۆپتیک کەپ چییە کە ئۆپتیک کەپ لە نیرۆ ئەکیودەرمی فۆربرینەوە هاتووە کە پێشتر بۆنە ئۆپتیک ڤێزیکڵە باشە تو لەوە تێناگەی سورفەسی دیرم کاتێک کە ئەبێ بە لێنز و کۆرن لە پەتیلێم ئەمە لە لێنز پلەیکۆد و هاتووە کە لێنز پلەیکۆدەکە ئەنیشڵی فکرینێکی سورفەس ئەکیودەرمە باشە ڕجان لە شان تێناگەی بەڵام تۆ سیقم پێ بکە ئەمە دوێ کاتین و لی تێگەیت مێ و دێرمک و هەموو کاتێکەوە بە فایبرەس و ڤاسکولار کۆت نیورال کرێسلش کۆڕۆید و سکلێرا و کۆرنیەل ئیپیثیلیۆم باش کاتێک کۆرنیەل ئیپیثیلیۆم هەم لەمەوەیەت و هەم لەوە شەوێت باش باسی ئۆپتیک پرایمۆردیا بکەین ڕجان کاتێک ئێمە ئەمان و ئۆتیک پلەی کۆد دوایەکە ئەم ئۆتیک پلەی کۆدە جیابوویەوە لە سورفەس ئەکیودەرم ئەو بە ئۆتیک ڤێزیکڵ ئەمە وان نییە ئەم ئۆپتیک پلەی کۆدی نییە ئەمە یەک ناڵین ئۆپتیک پلەی کۆد باشە ئەڵین لێنز پلەی کۆد لێنز پلەی کۆدیش نەڵی بەشەکانی چاو ئەوان دروستەکات چاو ئەوانە دروست ناکات کاتە من جارێ ئۆپتیک پلەی کۆدم نییە بەس تەنها ئۆپتیک ڤێزیکڵم هەیە ئەمە خاڵیەک خاڵی دووش ئەوەیە کە ئەمە ئۆپتیک ڤێزیکڵە لە سورفەیس ئەکتۆدەرمەوە نایەت بەڵکو لە فۆربرینەوەیەت بەشی خوارەوەی فۆبرینە دوایکە ئەم ئۆپتیک ڤێزیکڵە ئەبێت بە ئۆپتیک کەپ دوایکە ئەم ئۆپتیک کەپە شتێکی هەیە پێوتێ ئۆپتیک ستاڵک ئەم ستۆکەیە کە ئۆپتیک کەپەکە ئەبەستۆ بە سنترال نەرڤەس سیستەمەوە کاتێکە دیقەت بی چاو لە لاکانی فۆربرین ئەمە فۆربرین نییە لە لاکانەوە ئەم ئۆپتیک ڤێزیکڵان جابنەوە کاتە لە سورفەیس ئیکتۆدێرم نەهات ئاگدار بە ئۆپتیک ڤێزیکڵ جیاوازەکەی لەگەڵ ئۆتیک ڤێزیکڵ هیچ گوێ ئەوەیە کە ئەم لە سورفەیسەوە نایەت تۆزێک شۆڵی لەگەڵ برین ئایشەکات باش اینجا گەردی خەبی سورفەس ئیکتۆدێرم چی دروستەکات ئێرلی لێنز پلەی کۆد وەوتیشمان لێنز پلەی کۆد ئۆپتیک پلەی کۆد نییە لە 22 ڕۆژەی ئیمبریۆیە a pair of shallow grooves on the side of the forebrain گروڤێک لە سایدی فۆربرینا دوایە کابێتە ئۆپتیک ڤێزیکڵ دروست بێت ئێستاسی دیڤلۆپمنتی ئۆپتیک کەپ و لێنز ڤێزیکڵەکات باشە ها لێنز پلەی کۆد لێنز ڤێزیکڵ ئۆپتیک ڤێزیکڵ ئەبێتە ئۆپتیک کەپ باش ئەگەر دیقەت بی ئەمە وۆڵەکانی فۆربرینە لە لاکانەوە گروڤی تێکە و ئەمە گروڤەکانە گروڤێک دوایکە ئەمە بوو بەچی بوو بە ڤێزیکڵ ئێسە ئەم ڤێزیکڵە لە شوێ نزیکە بێتەوە ئەلەمە نزیکە بێتەوە کەواتە ڤێزیکڵەکە لەگەڵ لێنز پلەیکۆتەکە ئەکرێتە کۆمیونیکیشن ئەوەیە قسەکە ئەگەر دیقەت بێمە لێنز پلەیکۆتە ئەگەر دیقەت بێمە ئۆپتیک ڤێزیکڵە ئەها خەریکن کۆمیونیکیشنەکەن کەواتە ها گەردیقەت بی ئینڤاجینەیتین لێنز پلەی کۆد invaginating optic cup هەردووکیان invaginationیان کرد کاتەوە بیخوێنەوە with closure of the neural tube کاتێک کە neural tube داخرێت خۆتانزان neural tube anterior neuropۆرەکە لە ڕۆژی 25 داخرێت posterior neuropۆرەکە لە ڕۆژی 28 داخرێت these grooves form outpocketing of the forebrain outpocketing the forebrain دروستەکات optic vesicle دووبارەیە اینجا these vesicle come in contact with the surface ectoderm and induce change in it that necessary for lens formation بۆ دروستبوونی لێنز ئەم ئیندەکشنیەکات shortly thereafter the optic vesicle begins to invaginate and form double walled optic cup کەواتە optic vesicle و بەچی و بە optic cup
ئەم ئۆپتیک کەپەش ئێستا باسەکەین چیت بۆ دروستەکە ڕێتینا پۆستیرێری ئیریس و ئۆپتیک نێرف کاتەش تا زۆر گرنگەکەم دروستەکات ئەگەر دیقەت بی ئەمە ئۆپتیک نێرف نییە بمان دروستەکات کاتەمە ئۆپتیک نێرفە اینجاگەر دیقەت بینە ئاوایینە پێشەوانێ ئەمە هەر هەمووی چییە هەر هەمووی ئۆپتیک کەپە دار و بەردەم بۆ دروستەکات باشە ڕووی ناومان بۆ دروستەکات با بینە سەر ئەو ئۆپتیک کەپە بەردەوام بین ئەگەر دیقەت بی ئۆپتیکە شکڵێکی ئەوە خانی خەریگەڵم خوێڕی شکڵێکی ئەوە خڕی هەیە خڕ باشە کە بە ئۆپتیک ستۆڵکەوە تەبەن ئەو ستۆڵکە دوایە کە ئەبێت بە ئۆپتیک نێرف ئۆپتیک نێرف ئەچێتەوە بۆ کوێ ئەچێتەوە بۆ سنترال نەرڤەس سیستەم باشە ئەم کۆڕۆیدی فیشرمان هەیە کە کونێکە ئەم کۆڕۆید فیشرە چێک کە کونیتیایە تەبەن ئەگەر دیقەت بینە لێرە کرۆس سێکشنێکی بکەین کرۆس سێکشنێک ئەوا دەرەچێت باشە ئەمە بۆشایەکەیە ئەم بەشی خوارەوە کە کونیتیایە ئەم بەشێ ئەمینایە ئەتەگە بێتۆ لە ئیمبرۆلۆجی و ئەناتۆمی ئەوانە فێری سێکشنەکان بوو بیت ئەم کۆڕۆید فیشرە ئەم بەشی خوارەوە کە بۆشاییتیایە تەبەن چیتایە هایلۆید ئارتریتایە کە دوایە کە ئەگەر تۆ بزانی ئۆپتیک نێرف کە نێرڤەکانە لە ناوەڕاستیە چه ئارتریکی تایە سنترال ئارتری ئۆف کێ ئارتری ئۆف ڕێتینا کەواتە ئەم برادەرە بەڕێز زەمان هایلۆید ئارتری کە لەناو کۆڕۆید فیشرەیە کۆڕۆید فیشر داخرێ و هایلۆید ئارتری دوایە کە ئەگۆڕێ بۆ سنترال ئارتری ئۆف ڕێتینا کاتێک کە ئەم ئۆپتیک ستۆڵکە چی تێکەوت ئۆپتیک نێروی تێکەوت کاتێ سەوێ ئەوێ دیقەت شتانە بێت باش ئێترەمە لێنز ڤێزیکڵە باشە ئەمە هایلۆید ئارتریە ئەمەش لومنی ئۆپتیک ستۆڵکە و ئەمەش تقریبا هینەکەمانە ئۆپتیک کەپەکەمانە جا ڕجان ئاگدار بە کە ئەم ئۆپتیک ستۆڵکە ئەبەسرێت و بە برینەوە ها wall of the brain هاشتە بۆ فۆر برین سەرەوە تەمەێکشا تۆ لە ناتمێ خوێنتە لە هێدونەکە کە ئۆپتیک نێرف ئەشت بۆ ئۆپتیک یازمە لە ئۆپتیک یازماوە چێ بۆ برین ئەبێ هاگدەری ئەو شتانە بی لیکان بێتەوە کاتێکگەر دیقەت بی the inner and outer layers of this cup are initially separated by a lumen intraretinal space ئەم intraretinal spaceە مەبەستی چێ مەسەوەیە کە ئینەر و ئاوتەر لێری هەیە هاگەر دیقەت بی ئەمە ئاوتەر لێرە ها ئاوتەر لێر ئاوتەر ئەوە نایکا ئەمە ئەوە نایکا لێرە قەڵەمام خراپ بووە ئەمە ئاوتەر لێرە ئەمەش ئینەر لێرە ها ئینەر لێر ئاوتەر لێر بۆ شایەکی تێکە چییە پێوترێ intraretinal space ها of optic stalk باشە ڕجان ئەگەری ئەو شتانە بن but soon it disappear and the two layer fuse هەردوو لێرەکە فیوزەکەن جارسە باسی ئەو دوو لێرەشەین کە لە کوێیا فیوزیان کردو بە پیچی بە پێی ڕسمێکی زۆر زۆر گرنگ کە لێرە باسەکەین باشە ئینەر لێرێکی هەیە و ئاوتەر لێرێکی هەیە بەرخەڵا زۆر نەچمەوە ئێستا لە ئیمبرۆلۆژیەکە باسەکەین invagination is also involves a part of the inferior surface that forms the choroid fissure بەشی خوارەوەی ئەگەرم بەشی سەرەبێت بەشی خوارەوەی ئەم فیشەرەیە کە هێشتا چاڵێکە و دانەخراوە choroid fissure to allow hyoid artery reaching inner chamber of the eye یعنی چی reaching the inner chamber of the eye ئێستا گەر دیقەت بی ئەمە چییە pigmented لێرە باشە ئەی ئەمە چییە نیورال لێرە ئەمە ئاوتەر لێرەکەیە ئەمەش ئینەر لێرەکەیە کە ئەم شتە قاوەیە نازم چڕێنکە ئەوە چییە ئەوە نیورال پارتە نیورال لێرە وچۆم بڵێ نیورال تیشووە ئەم نیورال تیشوە بێ بە داروبەرد زۆر زۆر گرنگە اینجا لە بینی ئاوتەر و ئینەرەکەی ئەمە ئینەرم ئاوتەرە چه سپیسێکت هەیە ئینتەڕێتینال سپیس کاتە من ئەگەر ئەو ڕسمانە بۆشی نەکەمەوە سری ڕسم نەکەی لە ئیمبرۆلۆجیا زەربی سفریکە تێناگەیلی ئینەر لێر ئاوتەر لێر ئەمە ئاوتەرە ئەمە ئینەر لە بینەکانی تایە ئەمەش ئۆپتیکە بە ئینەر لێرەکە زۆر گرنگە زۆر گرنگە ڕجا ئاگدار بە باشە کاتێکگەر دیقەت بی ئەمە هەر هەمووی بجگە لەم پەمەیە ئەمە هەر هەمووی ئۆپتیک ئەمە هەر هەمووی چییە ئۆپتیک کەپە باشە کە لەگەڵ کیا ئیشی کردووە لەگەڵ لێنس پلەیکۆدا لێنس فایبەرەکان ئەمە هاتووە لەگەڵمان کۆمونیکەیت دەکات کەواتە ئەمەش ئەگەر دیقەت هەردوێزلەکە چوتە ناو شووە چوتە ناو چامبەرەکەەوە چوتە ناو ئینە چامبەری ئای چوتە ناو بۆشایی ناو چاوە لە حوتەمیکا the lip of this fissure fuse and the mouth of the opticum becomes a round opening the future pupil کەواتە لە حوتەمیکا ئەم کۆڕۆید فیشەر داخرێ خۆگەردانەخرێ ئەوە شێکە لە نمالەکان کە لە خۆر باسەکەین اینجا جگەلەوە ماوثی ئۆپتیک کەپ کە دەمەکەیەتی ئالم سەرەوە داخرێ کە ئەڵێن دەمەکەی ڕووی دەرەوەی چاو چییە پپیلە کەواتە پپیلیش دروستە بێت کەواتە ئۆپتیک کەپ becomes round opening the future pupil طبعا دۆشە کە فیشەرەکە داناخرێ هەر لە پپیلەکەوەیە کە دیارە دانەخراوە هەر کونێکی تایە لە خۆر باسەکەین
During these events كان هم اشتروا ياوا cells of the surface ectoderm initially in contact with the optic vesicle begin to elongate and form lens playcoat كي كم جل contact لقى optic vesicle كيا جابته forming lens playcoat كات طبعا خانقان surface ectoderm lens playcoat درست كات then this playcoat invaginates and develops into lens vesicle أو ما زانيو lens vesicle ما زانيو retina iris and ciliary body أما زوجرينجا موتمان ريتينا لسرو لشويت يا بونونا ایریس و سیلری بدی من نمانو ل نیورو اکتودرمی فوربرین ای نمانو ل اپتیک کپاویت اپتیک نرفکش اپتیک ستالکا هایتر ورده تیگی لم نوسینه زور آسانه کاته کیسر رتیناله چی رتینا develops from چی اپتیک کپ outer و inner layer اتباعی او outer و inner layer کشت بوکم باش اگر دقت بی نیورال layer اما روی ناویه باشه ام رشش پیگمنت لیرکە ڕووی دەرەوەیە جا جۆن دیقەت بە دابەشێت بۆ دوو بەش outer لیرەکە characterized by a small pigment granule called pigmented layer pigmented layer باشە ڕەشەکەیە اینجا ئینەرشمان هینە لیرەکە کە نیورال تیشۆکە ئام قاوەیەیە سەگەڵێن چی لێت divide into posterior 4/5 و anterior 1/5 کەواتە ئەلەم نقطەوە با بەڕەنگێکی شین بیکەم بۆی کە تۆ تێبگەی لە وەزعەکە ئەلێرەوە حتا وەکو دواوە ئەوە 4/5 باشە ئەلێرەوە حتا وەکو دواوە 4/5 ئەم تۆزە لە پێشەوە کە بینم تۆزە پێشەوە ئەمە 1/5 کەواتەی 4/5 ئەوێ بە چی ئەوێ بە زەرد ئەبێ بە دروستکردنی ڕێتینا ئەوانەی پێشەوە ئەوێ بە دروستکردنی سیلیەری بەدی و ئیریس تەواو ئێتە تێگەشتیت ئێسا posterior 4/5 کە پێوترێ pars optica retinae contain cells bordering the intraretinal space and differentiate into light receptive element لەبەرەوەی کە ئەم بەشانە تۆ ئەمە ڕێتینا نیە ئەمە نێخۆی خودی ئەم زەردە نێرڤەکانە کە وەری ئەگرن لەکوێ وەرەگرن لەژێر خوانە وەرەگرن کەواتە ئارا ئەم هەمووی نقطە خانە هەموو خانەکان چین ئەبن بە light receptive cell ئەم light receptive cellانە لە قوڵاییەوە ئەی خەنە سەرەوە ئەیەن بەم برادرە ئەم برادرەش ئەڕوات ئەیا بە ئۆپتیک نێرڤ و ئەیوا بۆ برین و لە برێن لێکە دێتەوە کاتێکە من ئەلەم لێرەوە بەرەو خوارە بچم بزانم چەند خانم هەیە ئەوە تا دەسە ڕاستە ئەوە تا layering rods and cones outer nuclear layer nuclei of rods and cones باش نازانم intranuclear layer nuclei of bipolar cell ganglion layer و optic nerve fiber کەواتە ئەم optic nerve fiber کوێیە ڕێک سەری سەرەوەیە ئەم زەردایەیە بۆ نمونە ئەی ئامە لە کوێیە ئەمە قوڵایی ئەو پشتی پشتەوەیە ئەمە پشتی پشت وردە هاتە سەر یای بەچی یای بە optic nerve fiberەکان و هەمووشن ئەڕۆن ئێن بشێ ئێن بە optic nerve کاتە هیوا دەرم تێبگەی لەو شتە کاتە 4/5 پشتەوە ئەم قاوەیە بە درێژایی بۆ دواوە چی دروستەکە خانەکانی وەرگرتنی ڕووناچی adjacent to this layer the paglia is a mantle layer which give rise to neurons and supporting cells کە outer nuclear و inner nuclear کە inner nuclear و outer nuclear باشە supporting cellەکانە لەگەڵ ganglion cell layer کاتە بە کورتیەکەی و بە کوردیەکەی ئەم شتە قاوەیە زلە ئەبێت بە light receptive خانەکان لەگەڵ supporting خانەکان ئەم بەڕێزانە light receptive خانەکانە ئەمەش supporting خانەکانە هەر هەمووی دروستەکات on the surface is a fibrous layer that contains axons of nerve طبعا لەسەر سوفەیسەکە of course لەسەر سوفەیسەکە چیمان هەیە ئەگزۆنمان هەیە fibrous layer that contains axons of nerve cells of the deeper layer nerve fibers in this zone converge toward the optic stalk كوتمان optic stalk چیە which develops into the optic nerve ئەی anterior لەسەر پێنجەکە بینە سەرەوە پێوترێ پارس سیکا ڕێتینا ئاگدار بە ئۆپتیکانی ئەم جارە سیکایە باش remains as a one thick cell layer یەک thick cell layer زۆر نییە زۆر کورتە this also divides into pars iridica retinae لەگەڵ پارس سیلیاریز ڕێتینای ئەگە لێرا جۆم شنیوە کە پیشانی نایات بە کورتیەکەی ئەبێ بەچی ئەڵێ ئەبێ بە ئیریس و سیلیاریس ئەمەگە بنووسینەکێتەوە بنووسینەکی هەز ناکەم دکتۆر بڵێ ئادی بنووسە پارس ئیریدیکا ڕێتینای ڕەنگە خاترێ بگرێ بەس بڵێ ئەی بە ئیریس تاڵ which forms inner layer ئیریس باشە ئەبێ وشەی inner layerەکە بڵێ ئەوە گرنگە ئەند چکاگە دیقەت بینۆ سەرەوە
ئەها وتمان نیرۆ ئیکتۆدێرم پۆستیریەر لێری ئیریس باشە اینجا the pares ciliaris retinae which participate in the formation of the ciliary body ئێتر هیوادارم ئەو گشتی ڕوون بێت ڕسمێکی زۆر جوان ڕوونمان کردووە شتەکە زۆر وازەحە ڕەمەزەمەکە ڕسمەکان ڕوونکردنەوە دار و بەرد هەر هەمووی جوانە ئیترمە خۆی نەبووە لێم کرێتەوە ئەوە دیاریم کردبوو کە ئۆپتیکەپ کامەیە ها ئۆپتیکەپ ئەمە هەمووی ئۆپتیکەپە باشە وە لەو جوانیش نەم کرد بە جێڵاکێشەمانیا ئەمە ئۆپتیکەپە وتێ ئۆپتیکەپ جاگە دیقەت بی ئەمە چییە ئەمە ئۆپتیک ستاڵکە کە ئۆپتیک نێروی تیایە باشە با بەردەوامین ئێستا گەر دیقەت بێڵێت the region between the optic cup and the underlying surface epithelium is filled with the loose mesenchyme باش ئێستا گەر دیقەت بی ئەمە نیورال لێری ڕێتینا نیە ئەمەش پیگمنت لێرەکە نییە لێرە کە سکلێرایە هام ئەم پەمەیە باسی ئەم پەمەی سکلێرا بۆ کات ئاگەر دیقەت پیگمنت لێرەکە هەیە ڕێک لەسەری پیگمنت لێرەکەوە ئەم مێزەنکایمەت هەیە لەناو ئەم مێزەنکایمە چی دروست بێت سفینکتەر و دایلێتەر پەپیلی مەسڵ کاتە گەر دیقەت بێ ها سفینکتەر پەپیلی ئەمە ڕسمی ئەی تۆزێک مناڵەکە گەورە نەبووە بەس درێکە گەورە بووە ئەم ڕسمی بیە زۆر جوانە ئەگەر دیقەت بێت ئەمە خۆی ئیریس لە چی دروستە بێت لە دوو بەر دروستە بێت ئاوتەر پیگمنتد لێر ئەمە پیگمنت لێرەکەیە لەگەڵ ئینەر unpigmented layer کە ئەمە چییە ئەمە کۆنتینوێشنی نیورال تیشوەکە هاپ قاوەیەکەیە هاتووە ئەمە unpigmented لێرەکەیە و ئەمە نیورال تیشوەکەیە بەزەمە چ بەشێکی نیورال تیشوەکەیە یەک لەسەر پێنجەکەیەتی باشە بەها قسەکەمە وەرە نەبوو قسەکەمە بریتی بوو لەوەی کە ئەم سکلێرایە کە پەمەیەکەیە بەروونە چیتە دروستە بێت دایلێتەر پەپیلی سفینکتەر پەپیلی سلیاریز مەسڵ ئەوانت هەمووی ئاگادار بە طبعاً سلیاریز مەسڵەکە لە شوایە ڕێک لە سلیاری پرۆسایەکە سلیارەکە دروست بێت کاتەکە دیقەت بەی سفینکتەر and dilator پەپیلی مەسڵ form in this tissue لە ناو ئەم تیشوا دروست ئەبن بەڵام ئەو تیشوە دروستیان ناکات جوان دیقەتی قسە بە وەڵاهی من دکتۆرم ئەو شتە هێنمەوە بکە بزەم ئایا تەلەبە بەشدەی دەرسەکەمی گەورە دەرسەکەمی نەکردووە باشە چیەکەم ئەڵێم دایلێتەر و سفینکتەر پەپیلی لە چه تیشوێکۆ دێڕایڤە بن ئایا لە مێزەنکایمەکە دێڕایڤە بن یان لە چی یان لە ئەندەرلاین ئیکتۆدێرمی ئۆپتیک کەپ یعنی ئەعلەم شینەوەیان ئاگادار بە لە ناو مێزەنکایمەکە هاڵین form in this tissue لە ناو مێزەنکایمەکە دروستە بن بەڵام سۆرسەکان چییە develop from the underlying ectoderm of the optic cup کاتە لە ئۆپتیک کەپەکەوە دروست ئەبن سۆرسەکان ئەوەیە ئۆریجینەکە بەڵام لە ناو مێزەنکایمەکان هێدارەمەوە تێبگەیت it is in the adult formed by she pigment containing external layer ئەمە پیگمنتەکەیە باشە ئەمەش unpigmentەکەیە باشە ئەوە layer of richly vascularized connective tissue that contain papillary muscle ئەڵێ ئەوەشی کە papillary muscle باشە ciliary body is a part of anterior lagrimal inner layer the medial surface projects toward the lens forming folds کە ciliary process باسی ئەو فۆڵدانەکات کە چی دروستەکات ciliary process دروستەکات اینجاڵێ the pares ciliaris retinae is easily recognized by its marked folding and externally covered by a layer of mesenchyme that forms the ciliary muscle ئەو مێزەنکایمەی کە ciliary muscle دروستەکات زۆر ئاسانی باسی ئەم بەشت بۆکات simply and on the inside it is connected to the lens by a network of elastic fiber suspensory ligament بابين سر ئەم ڕسمە ئەگەر دیقەت بی سێلیەری بەدی بە ئەم ڕسمە لە شتە بسڕمەوە ئەگەر دیقەت بی ئمە چیمان هەیە ئەمە فۆڵدەکانیە کە دروست بێ قارە دروست بێت لێرەشا سلیەری مەسڵەکە دروست بێ ئەم شتە ڕەشە وردە چییە کە بە ئەمە لێنزەوە بەسەراوە ئەوە پێی ئەوترێ سسپێنسەری لێگەمنت و لە کاتی چاوی شاکە بۆ نەبتێ نزیک و دروبینی ئەکۆمۆدیشن ئەو سسپێنسەری لێگەمنتەیە کە بەسراوە بە سیلەر بەدێکەوە سیلەر بەدەکە بەدڵی خۆی لێنزەکە دەستکاری کات کۆنتراکشنی سیلەری مەسڵ گۆڕانگ چینز تێنشن is the ligament and controls curvature لێنزەکە کاتە ئەو مەسڵی کە لێرایە واکات جوڵەی چی بکات لە بەرەبەرگی لێگەمنتەکەەوە شکلی لێنزەکە بکە ئەکۆمۆدیشنی دوور و نزیک ببینیت وەرە سەر لێنز و وەزم کۆتێبەتەکەمانیەتمان شۆرتی ئافتر فۆرمێشنی لێنز ڤێزیکڵەکە کە وەختی خۆی زوو باسمان کرد لە سفرەکە دێرمەوە سێڵەکانی پۆستیریەر وۆڵ ئەمانی پشتەوە باشە begin to elongate anteriorly and forms long fiber ئەها لێنز فایبەرەکان لە پشتەوە یان بەرە پێشەوانێ and gradually fill the lumen of the vesicle ڤێزیکڵەکە خۆی بۆ شایە لومنەکە پڕکاتەوە لە حوتەمین ویکە پرایمەری فایبەرەکان reach anterior wall ئەترەگەن بە anterior wall باشە اینجاڵێ
انتروالی وزغلەکە growth of the lens is not finished ئەگەدار بە growthی ئەم لێنزە تەواو نەبووە ئەگەلەی پشتی دکتۆر پرایمەری فایبەرەکان کەین لە کاتی ئیمبریۆیە ئەگەروتی سێکەندەری لێنز فایبەرەکان ئەمانە are continuously added to the central core بۆ ناوەڕاستەکە باشە تەبەن ئەم سێکەندەریە حتا تۆ ئەژیت ئەداڵت نازان پیر بوون هەر ئەدەکرێت ئەو بۆیە دوێکا بەپەی تەمەن ناتوانیت جوان ببینی یان کەتەراکت و تەڵخی و ئەوان دروستە بێت با خەبازونشنەوەیەوە بەڵام هێدەرم لەوەی کە تێبگەن پرایمەری فایبەر و سێکەندەری فایبەر وەرە سەر کۆڕۆی دووسکلێرا و کۆرنیا ئەمە زۆر ئاسانەوەی تر چینەکانی دەرەوەیە لە کۆتایی پێنجەمین هەفتەیە ئای پرایمۆردیەم is completely surrounded by a loose mesenchyme ئەو مێزەنکایمە چییە؟ ئەو مێزەنکایمە بریتیە لە ئەم شتەکاڵە ئەمە هەر هەمووی لەگەڵ سکلێرایە هاگەردی قەت بی ئەم کاڵت هەیە و ئەم تۆخەشت هەیە باشە ئەوەی کە ئینەرە چییە بریتێ لە کۆڕۆید کە کۆڕۆید بڵەت بێزیتەیە و سەپڵای ڕێتی ناکات سمپلەس دات هیچ قورسێکی تیانە ئەی تەبەن لە پیشەوە ئەم کۆڕی دوێکە یەتر پێشەوە ئەی بەچی ها ئەنتیرە چامبەر دروستەکات جارباسی ئەو ئەنتیرە چامبەر نەکەین شتەکمان لێ قورس دەبێت بەستەنها باسی کۆڕۆید و سکلێراکەین پەلەمەکە دوێکە ئەو مێزەنکایمە سون ئەنی دەستی شو سون differentiate into inner vascular pigment layer کە کۆڕۆیدە لەگەڵ outer fibrous layer کە سکلێرایە ئەوەی ناوە کۆڕۆیدە ئەوەی دەرەوە outer fibrous سکلێرایە باش differentiationi مێزەنکایمەلەرەکە over the anterior aspect of the eye is different شێوازی دروستبوونەکە تەمەن ئەمە هەمووی هەتاوەکو posterior ئاسانە هیچ قورسی تیانە ئینەرێک و outer لێرەکو هەیە بەس ئەمەی پێشەوە لە ڕووی ئەنتیەر ئەم بەشی ئەنتیەرەوە تۆزێک جیاوازە anterior chamber لێرەیە چۆن دروستە بێ لەبەروی کە بۆشاییە خانەکان ئەمرن vacuolization کە vacuolization لێرە لە بەردەمی لێنزەکەیە چینێک دروسە بێ کە پشتی ئەنتیرە چامبەرە لێرەشە شتێک دروسە بێ کە ئام ڕەساس ئەم نازام ئەم کاڵەیە نازام ڕەساسی نییە ڕەنگی پیازیە ڕەنگی پەمەیە چییە ئەمە بەشی پێشەوەی ئەنتیرە چامبەرە کە ئەم بەشەی پێشەوەی ئەنتیرە چامبەر کۆنتینوێشنی کێیە کۆنتینوێشنی سکلێرایە لە پێشەوە کەواتە بە کورتەکەی سکلێرا و کۆڕۆید لە پشتەوە دیڤلۆپمنتەکە ئاسانە بەس لە پێشەوە تۆزە جیاوازە بۆ چونکە لە پێشەوە تیشوەکە ئەمرێت vacuolization نکات و سکلێرا کۆنتینوێشنەکەی لێرە ناوەکەی گۆڕێ کە گوشم بڵی سترۆمای کۆرنیایە ئەی ئێمە حەلە سەر نەماوت کە سکلێرا لە پێشەوە بێتە کۆرنیا تەمەن لەشە ئەم بەشە بیتە لە کۆرنیل سترۆما ئەم بەشش پێوترێ ئیریدۆپیپیلەری مێمبرین جای سەوەرە بدانە چۆن لابەتەکە تیاگەیت وەرە ئەڵێ differentiationi mesenchymal over the anterior aspect of the eye is different چۆن anterior chamber forms through vacuolization و سپلیتی مێزەنکایمەکە بۆ inner لێرێک ئەمە inner لێرە ئەنی ئامە کە نامێنێت ئەیکا مێزەنکایمەکە هەموو ئەم مێزەنکایمە ئەکا بە دوو لێر ئەوەی ناوەوە ئەم بەشە پێودەچی پێتێ ئیریدۆپیپیلەری مێمبرین لەگەڵ بەشێکی دەرەوە کەواتە بەشێکی ناوەوە بەشێکی دەرەوە ئەوەی دەرەوەش بوتێ ئەوەی دەرەوەپی ئەوترێ an outer layer substantia propria of the cornea کەواتە بە کورتەکەی سترۆمای کۆرنیا ئێستا کۆرنیا لەش دروستە بێت کۆرنیا تەبەن of course دەبێت تۆ بزانی کە لە مەشە دروستە بێت ئەگەدار بە هاگەری قەبی کۆرنیا ئەم بەشە ئەگەر بگرێنە بۆ سەرۆ ئەمە چییە ئەم شینە ئیپیتیلیەمە بەڕێزان ئیکتۆدێرم سرفێس ئیکتۆدێرمە ئاتوەرە بزانە قسەگەڵەشی ئیپیتیلە لێر from surface ئیکتۆدێرم حرام بێگەرە مەزمە قورس بێت ئەگەر ئەم مەزەمە بەتان بێت ئەوەی ڕسمی جوانیاوە ئەوەنە هەر خۆی شەرحەکە بۆت من پێویست ناکە شەرحیکەم کەواتە لە ئیپیتیلێرێکی surface ئیکتۆدێرم stromatic the mesenchyme of anterior aspect eye it is continuous with sclera أي من نمو أم substantia propria outer ليركية و stromai corneae أين ما نو أم stromaiش continuous لقى sclera والله هروتو ما نوزو أسانشا epithelial layer borders the anterior chamber لقى epithelial layer كبوردري anterior chamber اترگەر دیقەت بێ ئەمە کۆرنیایە ئەمە تا ئەو مشتەکان دروست بووە لێنزە نازانم ئیریسە سیلیەریە دارە بەردە هەمووی سەسپێنسەری لێگەمنت و هەمووی دروست بوو هەمووی دروست بووە وەرە سەر ڤیترس بەدی چییە ئەم بۆشایەیە ئەم شتە هەموو بۆشاییە کە چی تیا بۆ گەبیرە بێ هایلۆید ئارتری تیا بوو ئێستا و هایلۆید ئارتری نامێنێ ئەگۆڕێ بە هایلۆید کەناڵ
طبعا artery شبه central artery of retina. طبعا it is formed within the cavity of the optic cup. now cavity بوشاي optic cup أي إما نمانو أما هر هموي optic cup أماش بوشاي كيتي. Mesenchyme not only surrounds the eye primordium from the outside but also invades inside the optic by the way of the choroid fissure. لرقي choroid fissure وميزنكايم كا هاتوت ناو شيوا هاتوت ناو optic كابكوا. Here it forms the hyaloid vessel. يعني now choroid fissure hyaloid vessel which during intrauterine life supply lensu and forms the vascularly inner surface retina. يعني supply inner surface retina كات طبعا of course outer كا إشي choroid plexus choroid vessel كان sorry هاقدي قلبي كوانه اللي ما انتقنا شيء أو ذا choroid يعني choroid كفيزل كان هي outer inner كا إشي أما يا hyaloid artery. طبعا وثمان أم hyaloid vessel supply شيء كا supply lensu retina. In addition, it forms a delicate network of fibers between the lens and retina. The interstitial space of this network later fills with a transparent gelatinous substance capillary vitreous body أو بيتلا شلكة. Hyaloid vessels in this region are obliterated, namely disappear during fetal life, leaving behind the hyaloid canal. أوش بيتلا يعني لا hyaloid vessel لكن نامنت بيت hyaloid canal. أوش بيتلا بلا موضوعي vitreous body. وربو optic nerve. إثر optic nerve نزاني حق ليريا فيديو كابرين. شو نبي نيزاني؟ أيزانيت أكيد يقلبي outer layer optic stalk lumini optic stalk choroid fissure دا أخريت وردولة شي بوزيابت نير فايبر بوزيابت hyaloid artery تيايا ها برونا ورد أكيد يقلبي ها داخرة optic stalk دوايا كابو بأوبتيك نيرف بشي دا بوشت بمننجيكاني برين كاتو أوبتيك نيرفا أول central artery رتينايا أو رابي بيخوينم زين حجماتي ناقين. Optic cup is connected to the brain by the optic stalk asana, which has a groove choroid fissure on its ventral surface. In this groove are hyaloid vessel. Nerve fibers of the retina returning to the brain lie among the cells of the inner wall of the stalk. Now inner wall is fiber snobo brain lewian لحتميكا choroid fissure closes and a narrow tunnel forms inside the optic stalk. يعني tunnel دروسة به. As a result of continuously increasing number near fiber can inner wall stalk grows and the inside to outside wall fuses. يعني ديوينا و ديوي دروك أو هموش تي وزيابت هموي يكجرتو قبعت بت. Cells of the inner layer provide a network of neuroglia that support the optic nerve fibers. Neuroglia can support inner fiber كانت. Optic stalk is thus transformed into optic nerve. Optic stalk بت optic nerve. Its center contains portion كي hyaloid artery كألبا central artery of the retina. On the outside continuation choroidosclera أو جبينا برسم مكان رسمي كي زور جوان بينين رسمي كي استكمل سري سرعة أو رسمي سرتاك باس ما كره ها وتمان continuation choroidosclera continuation sclera بر أوتا ركس surroundy شيء كردوا surroundy optic nerve يا optic stalk شيء كردوا كوالي شوابين بير خواره وانه بياو يعني بيا arachnoid دوراليري نيرفكا surrounds the optic nerve يعني هر سمننجيكا surround دكات كينيكا كوريتكان بيتلا كولوبوما باشا ها قدي قطع نابت وثمان optic كاباكا دويكا كرابي راوند بيت داخل اي بتشي اي بابيلاكا اي ام كابا لخواريو كورت فيشرنيا اي غير كورت فيشر دا نخرا لخواري بابيلاكا وش تكرانيكيا هذا كولوبوما تشيا بيتلا failure of what failure of choroid fissure closure بيتلا دانخراني choroid fissure يتر كونجيدا كاتاكش مان هي لغل سايكلوبيا يتر ويا كتشاو أوا أبي بيكو خلقيش عليه أو الدجالة أي هوار غايلي هاتبي خلق نزنك كونجيدا لأنه مالوش تيواتشيا anyway بعض وقت سنة كنسا خلق بابا كمان علمية. This occurs if the choroid fissure fails to close. Normally this fissure closes during 7-week development. When it does not, a cleft persists, although such a cleft is usually in the iris only coloboma iridis. كاتا قال iris ثابت وشي coloboma قريبا coloboma iridis. It may extend into the ciliary body, retina, choroid and optic nerve. Coloboma
طبعا اشتنا يعني درێژ بێتەوە بۆ سێربەدی وڵەتی ناو کۆڕۆید و ئۆپتیک نرفەکەی درێژ بێتەوە حتا دوای پشتی پشتەوە. Coloboma is common eye abnormality frequently associated with other eye defect کاتێگەر ئەمە هەبێ ئەکرێ دیفێکتی تریش ڕوویا بێت لە چاوەکە. Congenital cataract چییە؟ The lens become opaque تەڵخە بێت دووری intrauterine life. This anomaly is usually genetically determined بەڵام هەنێ جاریش many children of mothers who have had يعني دایکە چی هەبووە general measles ڕوبێڵای هەبووە between 4 بۆ 7 ویکی pregnancy کاتەراکتە نەبێت. جایس ئەگەر تۆ بگەری تۆ بووەوەتی سەرەوە ئەیموتمان ڕوبێڵا کێشەیەکی دروستە کرد congenital deafness بۆ لەبەرەوەی organ of QWERTY تێکەیە لەناو کۆکلیایە کاتەگەر تاوەکو 7 ویک ئەم دایکە ڕوبێڵای نەبوو کەواتە ئیسکەیپی دامەجەکە لێنزەکە تووشی کاتەراکت نابێت دوای 7 هەفتە باڵێن دوای 7 و نیو تووشی بوو یا بۆ نەهشت کێشەی چای بۆ دروست نابێت بەس کێشەی گوێ بۆ دروست بێت کاتە if the mother is infected after 7 week pregnancy the lens escape damage بەڵام the child may be deaf as a result of abnormalities of the cochlea ئەها بێت ئەگەر بێت نابێت زۆر ئاسانە. Cyclopia single eye لەگەڵ synophthalmia fusiony eye comprise a spectrum of defect in which the eyes are partially or completely fused due to loss of midline tissue that may occur in the 19 to بابسيك يعني ويكي عفو روج ويكي شي day gestation or later stage of when facial development is initiated. طبعا ما بقريتو بو ما بقريتو بو هين قريتو بو موضوعي head and neck development كاتك prominence كان mandibular prominence maxillary prominence frontonasal prominence ئەمانە ئەگەر خراپێک بگرن باشە طبعا کە حەقی هەبوو بە جەروا هەیە برێنیشەوە ئەگەر هێمسفیرەکان جیا نەبنەوە لکان بێکەوە سەر هەموو شتەکانی ناوڕاست سنترال لاینەکە گشتی ئەلکێ بێکەوە ناوڕاستە باشە کاتە ئەو کاتێکە facial development is initiated. This loss results in the underdevelopment of forebrain and frontonasal prominence. عاقبة forebrain و frontonasal prominence. كاتە these defects are associated with cranial defects. عادة چاو کە لە پاڵێکا فیوز کرای بێکەوە هاگەری قەلبی هەردوو چاوی بۆ بە یەک چاو کێشەی فەیسە ینی forebrain و frontonasal prominence وەکو چی holoprosencephaly. ئەگەر پرسیار دکتۆرە تەن بیهێنێتەوە من تۆزە تەبیعەتی شارەزام هەست دەکەم ئەم holoprosencephaly بێنێتەوە in which the cerebral hemisphere are partially or completely merged into a single vesicle ئەوە زۆر مشکلەیە. ئەوەمان هەیە ئەمەش microphthalmia چاوچووکی ئەمەش anophthalmia چاوێکی هەر نییە. کۆتایی بابەتەکەمان هات هیوادارم ڕوون بێت خورزنەوە بێت لەگەڵمە هاتبن ئیتر ڕەنگە منیش غەڵەتی شتێکیام کردی بێت ینی شتە زۆر دیتێڵە چکە خۆشم ڕاستی ئەم یەکەم جارم بوو بیخوێنمەوە و یەکسەریش لەگەڵ خوێندنەوەکەی سایەکەمە ڕێکۆردم کرد. کۆتایی چاومانن ئای ئیر فینیشت.